باسی ڕەفتاری خوازراوەکەین، تا چەند گرنگە دایک و باوک هەر لە سەرەتای لە دایک بوونی منداڵەکەوە و لە تەمەنی یەک ساڵیەوە ئەم دایک و باوکە بتوانن ڕەفتاری خوازراو لەگەڵ مناڵەکانیانا جێبەجێ بکەن یاخو مامەڵەیەکی وایان لەگەڵا بکەن کە مناڵە مناڵێکی تەندروست بێ بۆ قۆناغەکانی تری تەمەنی وە لە هەمان کاتیشا پرسیاری ئەوە بکەین ئایا پێش ئەوەی مناڵ بێتە نێوان ئەم دوو هاوسەرەوە تا چەند گرنگە دایک و باوکەکە خۆیان هەموو ڕەفتارەکانیان خوازراو بێ وە لە هەمان کاتیشا پلانیان هەبێ بۆی کە ئەم مناڵەیەتە ژیانەوە چۆن بە شێوەیەکی باش پەروەردەی ئەکەن چۆن لەگەڵ قۆناغەکانی تەمەنیا هەنگاو ئەنێن تا مناڵێکی تەندروست ئەخەنە ناو کۆمەڵگاوە. بێگومان ئەمە ئەرکی خێزانە، بەڵام لە هەمان کاتیشا ئەبێ هەماهەنگی هەبێ. بۆ؟ لەبەرئەوەی ئەم مناڵە بە پێی قۆناغەکانی تەمەنی ئەچێتە دەرەوە، تێکەڵی خوێندنگا ئەبێ، تێکەڵی مناڵی کە ئەبێ. کەواتە کۆمەڵگا و سیستەمی خوێندنیش ئەبێ لەم شێوازی ڕەفتارەیا هەماهەنگ بن بۆی کە بتوانین مناڵێکی تەندروستمان هەبێ و ئەمانە و چەندین پرسیاری کە گفتوگۆی لەسەرەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو پەیمان کەریم وەکو پەروەردەکار کە بەڕێزیان ئیستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. خاتوو پەیمان زۆر بەخێر بێی بەیانی باش. بەیانی باش بەیانی بەڕێزتان زۆر سوپاستان دەکەم. من سەرەتا حەزەکەم لەوە دەست پێ بکەم بێ بەدەر لەوەی بچینە لای منداڵ تا چەند گرنگە ئەم کچ و کوڕە لە تەمەنێکی گونجاوە کە ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە کە پلانیان هەیە بۆ مناڵ پێشەوە خۆیان ڕەفتارەکانیان خوازراو بێ ئەنجا پلانی ئەوە دانێن کە مناڵ بێنە ناو ژیانی خۆیانەوە. بەڵێ زۆر سوپاستان ئەکەم زۆر زۆر گرنگە بۆ ئەو دوو کەسە ئەو ژن و مێردە ئەو نێرمەی کە ژیانی هاوسەرگیری پێکهێنن کە خوان کە بەرنامەیان دانا بڕیاریان نا کە مناڵ دروست کەن مناڵ بێنە دنیاوە بێ خوان ئامادەکەن ئەو ڕەفتارانی کە پێش وەخت کردویانە خوان ئامادە باشی کەن بۆ ئەو مناڵە کە ئینسان مرۆڤێک هێنە ئەم دنیایەوە من وا ئەیبینم باخەوانێک کە تۆوێک ئەچێنێ و ینی ئێمە وەکو دایک و باوک بین بە باخەوانی ئەو مناڵە ئەو تۆوە ئەچێنێ بێ ئاوی بین پەروەردەی بکەین سەیری ئەکەین لە بەرهەمەکەی بخۆین ئەوەش ئەو کات ئەبێ ئامادە باشیان هەبێت کە ئەمە مرۆڤێک کە دروستی ئەکەن وەکو ئەو تۆوەی. باش ئەم ئامادە باشیەی کە جەنابت وتت پەیوان خان لە ڕووی ڕەفتاریەوە ئەبێ بە چ شێوەیەک بێت؟ وەکو سەرەتا وتم کە مناڵ کە تۆ ئامادە بێ تۆ بە لانی دەروونی لانی جەسەدی هەموو وە لە هاوکاری ئەو هاو یانی پەیوەندیەکی پتەو بەهێزە هەبێ وەکو ژن و مێرد بە یەکەوە ئامادە باشیە بێ کە ئەو کە تۆ ئینسانێ دروست ئەکەی نەک هەر بڵێی من مناڵێک دروست ئەکەم و وەچەیەک ئەخەمەوە چونکە وەک سەرەتا لە لە سکی دایکەوە تۆ ئەو مناڵە پەروەردە ئەکەیت هەموو شتێک وەرئەگرێ لە تەمەنی ئاوا لە دوو مانگ لە سێ مانگی تەمەنی لە سکی دایکەوە ئەو مناڵە هەموو شتێک وەرئەگرێت کە یەتە دنیاشەوە بە ناڕاستەوخۆ تا تەمەنی یەک ساڵی هەموو شتەکان بە ناڕ ئەچێتە بەشی نائاگایی ئەو مناڵەوە کە سەرت کە دەست ئەکا بە ڕۆشتن دایک و باوک ئەرکی سەرشانی ئەوەیە کە مناڵێک کە هەڵەسێ ئەڕوات بە پێ ئێمە نایکەنە باوەش بەڵکو دەستی ئەگرین کە دەستمان گرت ئەبێ ڕێنیشاندەری ئەو مناڵە بین وەکو وتم ئێمە وەکو باخەوانێک وان باخچەیەک کە دروست ئەکەین ئەو مناڵەش ئەبێ وەکو تۆوە ببینین ئەیچێنین ئەبێ لەگەڵ هەموو قۆناغەکانیان بڕۆین کە بۆی سبەینێ کە هاتە ناو کۆمەڵگا بەرهەمێکی باشمان هەبێت تەندروستمان هەبێت. هەمیشە ئێمە پرسیاری ئەوە ئەکەین سەرەتای ژیانی مناڵ و بەرپرسیارێتیەکەی لە لای خێزانە بە تایبەتی لای دایک و باوکیشە. ئێمە گەر بە پێی قۆناغەکان بڕۆین ئەگەر مناڵ لە یەک ساڵیەوەی تر کەوتە سەرەوەی کە پێ ئەگرێت ئەڕوات وەکو بەڕێزتان ئاماژەی پێ دەستی ئەگرین ئەبێ چۆن لەگەڵ ئەم مناڵەیا ڕەفتار بکەین ئایا بەس پێویستە دایک ڕەفتاری لەگەڵا بکا یاخۆ بێ باوکیش هەماهەنگ بێ لەگەڵ دایکەکە بەیەکەوە بتوانن پەروەردەیەکی وای بکەن کە مناڵە هەست بە جیاوازی نەکات. هەردووکیان زۆر زۆر گرنگە زۆر گرنگە هەردووکیان دایک و باوک پەروەردەی کرد نەک هەر ئەرکی دایک نیە ئەرکی باوکیشە ینی دایک سەرچاوی خۆشەویستی میرەبەن باوک هێزە بۆ مناڵەکانی ئەوە ینی تەواوکەری یەکن لەبەر ئەوە بێت ئەو مناڵە وەکو وتم کە دەستی ئەگریت تۆ ئەبی بە کە کەوتە سەر پێ ئەو مناڵە ئەبێت تۆ بێ ڕێنیشاندەری هەتاوەکو تەمەن یەک ساڵی پێویستە پێتەوە خۆشەویستیە حەزی بە باوەشە بە گەرمی دایک و باوکە بەڵام کە هەستا کەوتە قسەکردن و ڕۆشتن یەکەم وشە یەکەم هەنگاوی ئەوێ سەربەخۆ بێت ئەنجا ئەرکی دایک و باوک ئەوەیە چۆن ئەو مناڵی سەربەخۆ ئەکات چۆن وای لێ ئەکات خۆی پشت بە خۆی ببەستێت لە یەکەم ساڵی تەمەنیەوە دەست پێ ئەکات ئەگەر هەتا چوارەم ساڵ مناڵ وەکو ئیسفنج وایە هەرچی شتێکی بێیتێ وەری ئەگرێت زۆر گرنگە ئێمەش وەکو ئاوێنەیەکین بۆ مناڵەکانمان نمونە بێ نمونە بین لە ماڵ و ناو خێزانە لە 4 ساڵی تەمەنێک کە ئەچێتە دەرەوەی کۆمەڵگا کە ئەو کە بناغەکەی بەهێز بوو ئەو کاتە ئیشەکان خۆی ئاسانتر ئەیا بەڕێ بەدەستەوە وەکو ئەوەی باس وەکو ئەوەی کە لە تەمەنی 4 ساڵیەوە پەروەردەی کەیت. لە قوتابخانە ئەو کێشەیەکی گەورەی نابێ و لە تەمەنی هەرزەکاری ئەو بێ بناغەکەی بێ پتەو بێ مناڵ کە سەرەتا. زۆر باش. جا لەم پرۆسەی مناڵ گەورەکردن و با بڵێین ڕەفتارکردن لەگەڵ یا ئێمە ئەبینین هەنێک جار مناڵەکە لەوانەیە تووشی هەڵە بێ کارێکی هەڵە ئەنجام بە ئەبێ چۆن دایک و باوک لەم کاتانایە لەگەڵ مناڵەکەیان مامەڵە بکە جاری وا هەیە دایک و باوکەکە ئەوەنەی تر مناڵەکە ئەشکێنێتەوە بۆ وات کرد ئەوە مناڵی فڵانی ئەوە ناکات تۆ بۆ هەر دووبارەیەکەیتەوە ئەم کارەیە ئا ئەم مامەڵەکردنانە چ کاریگەریەک لەسەر مناڵەکە بەجێهێڵێت؟ کاریگەریەکی زۆر خراپی بەسەر دەروونی ئەو مناڵە هەموومان مناڵ ئەبێ هەڵەکات ئەگە هەڵە نەکات فێر نابێت بەس ئەرکی دایک و باوک ئەوەیە ئەبێت زۆر زۆر ئارام بن زۆر زۆر لەسەرخۆ بن زۆر زۆر پیاچوونەوە بە خۆیان بکەن زۆر زۆر موهیم گرنگ لە هەمووی گرنگترە کات بەن بە مناڵەکان. چاودێری کەن چاودێرن بەسەر ئەم مناڵە مناڵەیان نە دنیاوە دروستیەکەن هەرەوە نیە بڵێ مناڵم هەیە و تەواو مەشغوڵی کەن بەسەر بە بۆ نمونە وەکو ئەم میدیا ئیسا میدیا زۆر زۆر کاریگەری هەیە لەسەر خێزانەکان و مناڵەکان ینی ڕێگەی پەروەردە سەرەتا دایک و باوکە ئەگەر هەڵەیەکە کات ئەبێت دانیشی قسەی لەسەر کەیت لەگەڵ ئەم مناڵەیە ئەو مناڵە پرسیاری لێ بکەیت بۆ ئەمەت کردو هۆکارەکەی بدۆزیتەوە هۆکاری هەیە هیچ مناڵێ بەبێ هۆ بەبێ هۆ هەڵە ناکات ئەگەر هەڵەش بکات وەکو وتم ئەگەر لە هەڵەوە فێر ئەبێت بەس زۆر گرنگە دایک و باوک ئەبێ هەناسەیان قوڵ بێت و زۆر زۆر هین بن یانی خۆڕاگر بن بەرامبەر بە مناڵەکانیان. باشە بێینە سەر کۆمەڵێ ڕەفتاری مناڵ یانی زۆر جار مناڵە بینین ئەو ڕەفتارانەی ئەیکات ئی تەمەنی خۆی نیە ئەو ڕەفتارانەش گوناحی مناڵەکە نیە چونکە وەری گرتووە. ئەم وەرگرتنە ئایا لە دایک و باوکەوە بێ کە هەڵسوکەوتی خۆیان لە بەین یەکترا ناڕێکە و چەند شێوازی قسەکردن و هەڵسوکەوتیان خراپە مناڵە وەری گرتووە یاخود کاریگەریکانی تر هۆکارەکانی تر بۆ نمونە تیڤیەکەی تیڤیە یاخود تۆڕە کۆمەڵایەتیەکانە کە بە داخەوە ئێستا باڵی کێشاوە بەسەر هەموو ژیانی مناڵەکانمانا یاخو هۆکاری ئەوەیە کە مناڵەکانمان تێکەڵی کۆمەڵێک کەسە بن کە ئەوان ڕەفتاری نەخوازراوەکەن ئەم فێری ئەو ڕەفتارانە بێ. کەواتە ئێمە بێ چۆن هەموو ئەو ڕێگایانە کۆنتڕۆڵ کەین بۆی کە منداڵە پیایە بە هەڵەیا نەڕوات؟ وەکو وتم مناڵ هەتا چوار ساڵی تەمەنی هەموو شتێ وەرئەگرێت ئەبێ زۆر زۆر گرنگە بەداخەوە سایبینن تۆڕە کۆمەڵایەتەکان زۆر کاریگەیە لەسەر مناڵە مناڵان وە لەسەر گەورەکانیش ئەبێ دایک و باوک یانی چاودێری بکەن مناڵ ئەبێ هەتاوەکو تەمەنی سێ ساڵ بە هیچ شێوەیە نابێت لەبەردەم هیچ تۆڕێکی کۆمەڵایەتی دانیشێت، سەیری تەلەڤیزۆن بکات، ئایپاد بەکار بێنێت، ئەمە تەئسیرێکی زۆر زۆر لایەنی نەگەتیڤی هەیە بۆ مناڵ. ئێستا دایک و باوک ئەڵێ مناڵەکەم زۆر زۆر باشە ئەتوانێت بچێتە یوتوبەوە، هەموو کە هەموومان ئەتوانین یانی بیتە دەست گیاندار مەیمونێکیش ئەتوانێت هین بەکار بێنێت، تۆڕ زۆر بە ئاسانی تۆڕە کۆمەڵایەتەکان بەکار بێنێت. لەبەرئەوە ئەبێ زۆر زۆر لەژێر هەر دایک و باوکیش نا یانی ڕاگەیاندنەکان لە ڕاگەیاندنەکان بەرنامەی پەروەردەیی بکەن و پەیوەندی لەگەڵ ڕەوزەکانە لەگەڵ دایک و لەگەڵ مەکتەبە یانی کۆبوونەوەی دایکان و باوکان بەس ئەو نەبێت لەسەر ڕەفتاری مناڵەکان لەسەر زانیاری چۆن هەڵسوکەوت لەگەڵ مناڵەکانا بکەن چۆن تۆڕە کۆمەڵایەتەکان بەکار بێن لە کەیا بخەون لە کەیا هەستن لە خەو و لە مەکتەبیشا بە هەمان شێوە. هەر فۆکوس نەخەنە سەر هەڵسوکەوت و ڕەفتاری مناڵەکان یانی زانیاری بەن بە دایک و باوکانیش کۆبوونەوەیان پێ بکەن وە لە هەمووی گرنگتر ئەوەیە لە دەرەوەی کۆمەڵگا وەکو ڕەوز kindergarten ەکان و مەکتەبەکان ڕاهێنان هەبێ ڕاهێنانی پەروەردەی بکرێ بە ئیجباری لە نازانم وایە ئێستا بەڵام بەداخەوە خاتوو پەیمان ئێستا لەوانەیە زۆربەی ئەو دایکانەشی کە ئێستا بینەرمان بن زۆر خاڵ هەیە پێچەوانەیە یانی مناڵەکە نان ناخوا مۆبایلەکەی بۆ خاتە سەر یانی کۆمەڵێ لە ڤیدیۆ ڤیدیۆکەش پەیوەست نیە بە مناڵەوە بەڕاستی پێت بڵێم ئەنجا مناڵەکە نانەکە ئەکا بە دەمیەوە یانی ئەمە بۆتە دیاردەیە ئەم مناڵە بۆتە خویەک لە ژیانیا یان زۆر کات ئەمەمان وا لێ کردووە ئێمە هەمیشە بەڕێزتان پەروەردەکارن هەمیشە ئەڵێن پەروەردە و فێرکردن یانی ئەبێ پەروەردەی کەی ئەنجا فێری کەی یانی بە پێش فێرکردنەوەیە تا چەند گرنگە ئێمە ئەمانە نەکەین بە بابەتێکی گرنگ بۆ ژیانمان بۆی مناڵەکانمان نەگری یاخود نان بخوا بۆی ئێمە بەو شێوەیە لە شێوەکان تۆڕە کۆمەڵایەتیەکانی بۆ بەکار بێنین. ئەبێ لە خۆمانە دەست پێ بکەین. ئەبینم بەداخەوە دایکان و باوکان کە تۆ مناڵەینت ئەبێ خۆت وەک وتم نمونە بیت ئاوێنەی بۆ مناڵەکەت بەردەوام ئەو مبایلانە بەدەسەوەیە ئەگەر تۆ مبایلەکەت سامت کرد و کزت کرد داننا ئەتوانیت لێپێچینەوە بەرامبەر مناڵەکەت بکەی بڵێ ئێستا کاتی نان خواردنە ئێمە دائەنیشین وەکو خێزان ئێستا مێزە نان ئەخۆین هەموو شت ئەکوژێنرێت تەلەڤیزیۆن ئەکوژێنرێتەوە مۆبایل دائەخرێت یان کاتێ سەیری یان لە کاتی نان خواردن لە کاتی سەعی کردنا بە هەمان شێوە تۆ ئەبێت یانی وەک وتم ئەبێت زۆر گرنگ دایک و باوک کار با بە مناڵەکەی کە مناڵەکە بینی. ئەم دایک و باوکە کات ئەیا بە مناڵەکە و چاودێری ئەکات ئۆتۆماتیکی ئەویش شتەکان ئەکاتەوە. بەس کە ئێمە ئێمە من مۆبایلەکەم خۆم بەدەستمەوە بێت لەسەر مۆبایلەکەم بم و بە مناڵەکەم بڵێم مۆبایلەکە دانێ و ئەبێ نانەکە بخۆیت ئێ بێگومان چاو لەمن ئەکات ئەگەر ئەو کاتەش نەتوانێ بکێتە تەمەنێکەوە ئەکەوێتە محات لێپێچینەوە بەرامبەر ئەڵێ ئەی تۆ خۆت بۆچی مۆبایلەکەت بەدەستەوەیە ئەی بۆ خۆت سەیری تەلەڤیزۆنەکەیت. هەقی خۆشیەتی ئەو بەڵێ هەقی خۆشیەتی یانی ئەوە وەک وتمان کە ئینسان ئەبێ بە دایک و باوک ئەبێ زۆر زۆر دەست لە زۆر شتی خۆی هەڵبگرێ بە یانی زۆر واز لە هەنێ شت بێنێت کە لە ژیانە بە تایبەتی کە ئەو ئەبێ بۆ بۆ ئەوی کە مناڵێکی تەندروست بخەیتە کۆمەڵگاوە ئەگەر ئەمە نەکەی تووشی کێشا بێ مناڵ لە مەکتەب تووشە بێت کە بێتە تەمەنی هێزەکاری تووشە بێت یانی کەسێکی سەربەخۆ نابێت لە کۆمەڵگایە کەسێکە بێت دایم چاوی لە بەرامبەرەکەیەتی چۆن یارمەتی بات چی بکات یانی کەسێکی دەسەوسان دروست ئەکەی لە کۆمەڵگایە. باش جا ئێستا ئێمە باسی هەر با تۆڕە کۆمەڵایەتیەکان مادام کرا ئەبینین ئەگەر لە مناڵەکە لە ماڵیشەوە تەنانەت چاودێریەک لەسەری بوو بە شێوازێکی دروست ئەم تۆڕە کۆمەڵایەتیانەیان بۆ بەکار هێنا لە تەمەنێکی گونجاوە ئەم مناڵە ئەچێتە دەرەوە تێکەڵ بە مناڵی تر ئەبێت ئەچێتە خوێندنگە هەندێک جار ئەبینین لە هاوڕێوە فێری کۆمەڵێک دەستەواژە ئەبێت یاخود کۆمەڵێک کردار لە مناڵانی هاوڕێیا ئەبینێت ئەڵێ من لە کوێ فێر بووی فڵان کەس لە تۆڕە کۆمەڵاتیەکانا ئەمە ئەنجامەیە واتە لە ماڵەکە تۆ چاودێریت لەسەری هەبووە بەڵام چووەتە دەرەوە ئیتر خۆ ناتوانێت چاودێریت بەو شێوەیە لەسەری هەبێ چۆن ئەم پەروەردەیە گشتگیر بکرێت بۆوەی کە ئەگەر منداڵەکە چووشە دەرەوە هەم خۆی بناغەکەی باش نرابێت هەم لە دەریشەوە هەر بکرێت ئەم چاودێریە بۆ مناڵەکانی تریش هەبێت ئایا پەروەردە لە دەرەوە خوێندنگاکان ئەتوانن یارمەتی دەری دایک و باوک بن بۆ تەواوکردنی ئەم پرۆسەیە؟ ئەوەی لە هەم وەک وتم گرنگ ئەوەیە متمانە زۆر موهیمە لە بەین دایک و باوک و مناڵە تەبعەن بە ئەو قسەی بەڕێز دروستە کە مناڵ ئەچێتە دەرەوە هاوڕێکەی خەریکی تۆڕە کۆمەڵایەتەکانە تیک تۆکی هەیە فەیسبووکی هەیە پێی ئەڵێت ئەگەر ئەو مناڵە هەشی بێ بەکاری بێنێ ئەگەر دایک و باوک کراوە بن لەگەڵ ئەو مناڵەیە ئەتوان دانیشن قسەی لەسەر کەن و زۆر زۆر موهیمە کۆنتڕۆڵی کەن بزانن بە ڕەئی من تا تەمەنی 18 ساڵی مافی دایک و باوک کۆنتڕۆڵی کات بزانێ ئەم مناڵە چۆن بەکاری ئێنێ سەیری مۆبایلەکەی کا چێتە چ سایدێکەوە چی بەکارێنێت و هەچ کاتێک کە شتێکی نەشیاوی کرد بە هەڕەشە و بە توندوتیژی نەبێ دانیشن قسەی لەسەر کەن گفتوگۆی لەسەر کەن کە ئەم شتە شتێکی با بۆچی باش نییە بۆی ڕوون کاتەوە و پەیوەندی وەک وتم پەیوەندی دای و دەرەوەی کۆمەڵگا مەکتەبەکان و ڕەوزە kindergarten ەکان زۆر موهیمە ئەو بەرنامەیان هەبێت چۆن قسە لەگەڵ مناڵەکان ئەکەن چۆن بەکاری لەگەڵ دایک و باوکیشا کۆبوونەوە بکەن هەر بابەت لەسەر ڕەفتاری مناڵەکان نەبێت چۆنیەتی هەڵسوکەوتی دایک و باوکیش بە بەکارهێنانی مێدیا یانی ئەم تۆڕە کۆمەڵاتەکان و بێگومان مامۆستاکانیش خۆیان خۆشیان چۆن بۆ خۆشیان نمونەیەکی نمونەیەکی پەروەردەکاری باش بن بۆ تەلەبەکانی هەموو بەڕەئی من هەموو کەس ناتوانێت مامۆستایەکی باش بێت هەموو کەس ناتوانێت پەروەردەکارێکی باش بێت یعنی ئەوە زۆر زۆر گرنگە ئەوانیش بەردەوام پیاچوونە بە خۆیان کەن یعنی ببین نازانم سا مەکتەبەکان و kindergarten ەکانی ئێرە چۆنە کە مامۆستاکەم خۆی مۆبایلەکە بەکاربێن لە کاتی pause ەکانە بەردەوام لەسەری بێت ناتوانێت محاسبەی تەل ئەو قوتابیە بکا بڵێ تۆ نابێت تۆڕە کۆمەڵایەتەکان بەو شێوازە بەکاربێنی یان لە تۆڕە کۆمەڵاتەکانە بینی ئەو پەروەردەکارە ئەو مامۆستایە بەردەوام شت پۆست ئەکات شت ئەنێرێ شت بڵاو ئەکاتەوە وەکوم دەبێ ئەبێ شتێکی هەما پەیوەندیەکی پتەو هەبێ لە بینی خێزان و پەروەردەکار و مامۆستا مامۆستاکان. زۆر کات ئێمە ئەڵێین کە مناڵ لە چوارچێوەی خێزانە کە دواجار ئەچێتە دەرەوە چێتە بەر سیستەمی خوێندنی تر لە ڕەوزەوە بیگرە هەتا هەموو قۆناغەکانی تری یەکسەر ئەم مناڵە پێناسی خێزانەکەی خۆی ئەکات یانی چۆن پەروەردە کراوە چۆن دایک و باوک فێری ڕەفتاری جوانیان کردووە بەڵام ئەوەی کە گرنگە یەکێ لەو ڕەفتارانە گفتوگۆکردنە مناڵ لە تەمەنێکا بەردەوام پرسیار ئەکات لە شتەکانی چواردەوری یانی پرسیار لە هەموو شتێ ئەکات سەیری دەمی دایکی ئەکات دەستی دایکی ئەکات تا چەند گرنگە لەو تەمەنەی کە پرسیارەکا گوێ لە مناڵ بگیرێ بۆی کە گوێو لێ گرت ئەویش فێرە بێ گوێ بگرێت کە قسەکانی جێبەجێ کرد چی باش بوو بۆی جێبەجێ کە چی خراپ بوو مەڵێ نا بە شێوازی کە ڕەفتاری لەگەڵا بکە تا چەند گرنگە لەم شێوازە ڕەفتارە خوازراوانەوە مناڵ پەروەردە بکەی چونکە کە گوێو لێ گرە و مناڵە هەست دەکات کە شتەکانی گوێی لێ گیرێ بەڵام ئەگەر هەر تۆر قسەی کرد و پشت گوێت خست مناڵێکی باش دەرناچێت. منداڵ لەو کاتێک کە یەتە دنیاوە هەموو شتێک وەرەگرێت پەیوەندی چاو زۆر موهیمە پەیوەندی چاو بەکاوێن سەی چای ئەو مناڵەکەیت ئیتر لە گریانیەوە هەتا ئەو کاتی کە کەتێکە موشە قسە ئەکات. دەست ئەکا بە قسەکردنی وشەی بابە، پاپە، دایک، ما، بابە، باوکە، دایکە، هەچ وشەیەک دەست پێ ئەکات دەست ئەکا بە قسەکردن ئەیەوێت چاو یانی کە بەڕێز تا قسەکەم ناکەم ناتوانم سەیری شوێنی کە بکەم و قسەکەم زۆر گرنگە contact ی چاو زۆر زۆر مهمە ئەو دایک و باوکە لەگەڵ مناڵەکە بەکاری بێنن و یانی کاتی بەنێ بۆ نمونە پرسیارێک ئەکا نەک هەر بڵێ ئا تەواو ئەوە وایە یانی عەکسە هەست ئەکا کە تۆ ئیتیمام بەو پرسیارەی نا گەر وەڵامەکەشی بەیتەوە کە ئەو contact ی contact ی چاو زۆر مهمە ڕاستە. چاو بۆ چاو سەی ئەو مناڵەکەی دانیشی کاتی بەیتێت و وەڵامی پرسیارەکانی بێتەوە یانی زۆر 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 گرنگە ئەتب ئەگەر پرسیارێکیش وەڵامەکەی نەزانیت زۆر ئاسایە بە مناڵەکە بڵێی من نازانم ئەو وەڵامە لەم کاتەیە ئەبێ search ێکی بۆ بکەم یان ئەبێ پرسیارێکێکی کە بکەم بزانم وەڵامی ئەو پرسیارەی تۆ چییە یانی ئاسایە بە ئەو مناڵەش بزانێت کە دایک و باوک هەموو وەڵامێکیان پێ نییە فێر ببێت کە چوە دەرەوە لە دەرەوەی کۆمەڵگا لە قوتابخانەیە لە هەر شوێنێکە کە پرسیارێکی لێکرا ئەوەیش بتوانێت کە هەموو هەموو پرسیار ناتوانێت وەڵامی بەیتەوە. باشە جا پەیمان خان ئێمە هەندێک جار ئەیبینین دایک و باوکەکان خۆیان کۆمەڵێک خوویان هەیە کۆمەڵێک کرداریان هەیە کە ئەمانە گونجاو نین بە تایبەت ئەگەر منداڵێک بینەری بێ بەڵام لەو لاوە هەر ئەڵێن ئەڵێن بە منداڵەکە وا مەکە فڵان کردار ئەنجامەیە بۆ نمونە قسەیەکی ناڕاست کردن ئەیبینین هەنێک جار دایک و باوکەکە لەبەرچاوی منداڵەکەیا قسەیەک ئەکەن کە وانیە بەڵام ئەگەر منداڵەکە ئەوە دووبارە ئەکاتەوە دێن بەگژ منداڵەکەیا لانەیە لەبەرچاوی دایک و باوکەکەیا لە ترسا منداڵەکە ئەو کردارە دووبارە نەکاتەوە بەڵام دواتر لانەیە ئەویش بەردەوام بێت لەسەری کاتێک منداڵ بەم شێوەیە ئەیبینێت بە قسە پێی ئەوترێت ئەمە مەکە، بەڵام بە نموونە ئەبینێت کە نموونەکە لەبەر چاویا نیە، ئا ئەمە چ کاریگەریەک لە پەروەردەی منداڵەکە بەجێ وەکو وتم ئێمە ئاوێنەی مناڵەکانمان، ئێمە چ ڕەفتارێکن ئەوان وەرێگرن و ئەیکەنەوە تا ئەو تەمەنێکی دیاری کراوە چوار ساڵی دوای ئەوە ئیتر زۆر ناڵێم زەحمە زەحمەتە بەڵام ئەتوانی ئیشی تیا بکەی بەس تۆزێ زۆر زۆر گرانە لەوەی کە تۆ چوار ساڵ چوار ساڵی تەمەنی ئەو بناغەی بۆ دابنێیت و ئەگەر ئێمە هەڵەش بکەین شتێکمان لە دەم دەرەچێت زۆر ئاسایە مناڵەکە ئۆ ببورە داوای لێبوردن ئەکەم من ئەو قسەم لە دەم دەرچوو نە ئەبوایە بمکردایە یانی ها ببورە داوای لێبوردن کە بەو مناڵە بەردەم مناڵەکە تا وات وت ئەویش وشەیەکی وت نەشیاو بوو زۆر بە ئاسانی یەتە بەردەم ئەڵێ دایک داوای لێبوردن ئەکەم من ئەو وشەیە لە دەمم دەرچوو بە نا بە لا بە نائاگایی وتم. یانی داوە زۆر موهیمە کە تۆ چۆن یانی هەموومان قابیلی هەڵەین بەس ئەو وشەی داوی لێبردن نەک ئێمە خۆمان بڵێین تەواو من من هەڵەم نەکردووە من ئەم قسەیەم کرد ئەم قسەی من تەواوە یانی کە من کە بات وت ئەو مناڵەش ئۆتۆماتیکی ئەگە هەڵەیەکیش بکات دێتە بەردەمت داوای لێبردنە لێ ئەکات. هەنێک جار دایک و باوکی ئێمە هەوڵەیە زۆر بێ خەوش لەبەر چاوی منداڵەکەیا دەرکەوێت واتە نموونەیەکی زۆر زۆر تەواو هەر بۆیە بە قسەکەی جەنابت ئەگەر هەڵەیەکیش بکا ئەترسێت داوای لێبردن بکا. بەڵێ. بەڵێ ئەوە زۆر گرنگە داوای لێبردن کە ئەوەی کرد مناڵەکە زۆر بە ئاسانی هەچ هەڵەیە بکا کراوە بێ لەگە دایک و باوکە داوای لێبردنی لێکا ئەڵێ من ئەمڕۆ ئەم کارەم کرد بڕواتان هەبێ لەگە لە دەریشەوە هەڵەیە بکات ئەگەر جارێ دوو جار دای سێم جارێ دەڵێ دایکە بابە ئەمڕۆ ئەمڕۆش ئەو کارەم کرد ئەمێ پێتان بڵێم من داوای لێبردن ئەکەم داوای لێبردن زۆر زۆر موهیمە یانی ئەو ئەو پەیوەندی هەبێت یانی ئێمەش هەڵە ئەکەین. باشە ئێمە زۆر کات ئەڵێین زۆر دایک و باوک هەیە مناڵەکەی ئیتر لە هەر هۆکارێک بێ، لە تیڤیەوە بێ، لە دەرەوە بێ، با با لە قسەکردنەوە دەست پێ بکەین. کۆمەڵێ وشە دەرەبڕێ، وشەکان نەخوازراوە. یانی زۆر جا ئەڵێ ناتوانم بچم بۆ میوانێ، مناڵەکەم بە شێوازێک قسە ئەکا، لەوانەیە من خۆم لە بە شێوازێک نەتوانم مناڵەکەم بەرمە زۆر جێ. یاخود کۆمەڵێ ڕەفتار ئەکا، ئەم ڕەفتارەی مناڵی خۆی نییە. کەواتە مناڵە فێر بوو. بەڵێ. ئێوە وەکوو پەروەردەکارێک، بەڵێ. ڕێنماییتان چییە بۆ دایک و باوک؟ یاخو وەکوو چارەسەرێک؟ ئەم دایک و باوکە ئایا ئەتوانن جارێکی تر مناڵەکانیان کۆنتڕۆڵ بکەنەوە ئەم ڕەفتارە ئەم مناڵە جارێکی تر ئەنجامی نەیا یاخو ئەم وشەی دەری ئەبڕێ جارێکی تر ئەنجامی نەیا یاخو بەداخەوە زۆر جار مناڵمان قسەیەکی گەورە ئەکا یاخو قسەیەکی نەشیاو ئەکا ئێمە پێی پێکەنین هانی ئەین ئێمە ئێمە چۆن بتوانین یان ئێوە بەڕێزتان بەپێی ئەوەی کە پەروەردەکارن ڕێنماییتان چیە بۆ دایک و باوکانە؟ وەکو یەکەم ئەبێ سەبر دایک و باوک سەبری هەبێت ئەو وەکو نییە بڵێین پلاکێ بڵێ ئەمە یەک دوو یەکسەر ئەو مناڵە ئەو خووە تەرکەکات لە هەمووی گرنگترە و کاتەیە کە ئەو مناڵە قسەیەکی نەشیا بەرامبەر مناڵێکی یان برامبەر گەورەیەک ئەیکات گەرماوگەرم بەو مناڵە بڵێن بوترێت ئەم شتێک کە تۆ وتت دروست نییە جوان نییە و داینیشێنیت وەکو پێم پەیوەندی چاو سەیری بکەی بڵێیت ئەگەر فڵان کەس ئەو قسەی بە تۆ بڵێ تۆ هەست بە چی ئەکەیت؟ دایم بیکەیتە ئەو مەوقیفی بەرامبەرەکەتەوە. پێت خۆشە وا پێ بوترێت؟ ئەگەر چەند جارێ ئەمە تکرار کەیتەوە ئەو مناڵە ئیتر واز ئەێنێ لەو خووە. بەس کاتی ئەوێت. ئیتر ئەمە ئەکات بە قسەکردنەوە بە جنێویان بێ یان خوو بە شتێکەوە. بە خوگرتن بە مۆبایل یان خوگرتن بە شتێک کە هەچ خویەک بێت دایم تۆ دایم دانیشی قسەی لەگەڵا کەی ئەبێت زۆر زۆر سەبرە هەبێت. سەبر و ئارامی زۆر زۆر گرنگە بۆ دایک و باوک. وەک وتم دایم بیخەرە ئەو مەوقیفە لە کاتی خۆیا مناڵ نەک قسە هەڵگڵی باش با بڕۆینەوە بۆ ماڵەوە قسەو لەگەڵا ئەکەم ی لە بیرێ چێتەوە یانی دەڵێ من چیم وتووە نازانێ یانی گەر ماوک داینیشین بێهیتە ئەو مەوقیفەوە شتێکی باشە وت پرسیاری لێ بکەیت بەلای خۆتەوە ئەو شەی کە وت چۆنە بەلاتەوە هەست بە هەست بە چیەکەی ئەگەر من بە تۆی بڵێم یان فڵان برادەرێ بە تۆی بڵێت یان ئەو کەسەی کە پێت وتووە پێت بڵێت چۆنە هەڵ هەست بە چی ئەکەیت بینتە ئەو مەوقیفی ئەو کەسی بەرامبەرە ئەوە زۆر گرنگە قسە کردن. ئەمە لە چ تەمەنێکەوە ئەکرێت مناڵ بەم شێوەیە مامەڵەی لەگەڵا کەی؟ چونکە مەبەستم هەندێک لە تەمەنەکان لەوانەیە وەرگری ئەم شێوازی پەروەردەیە نەبێ لە چ تەمەنێکەوە؟ سێ ساڵی. لە سێ ساڵەییەوە. بەڵێ لە سێ ساڵیەوە توانی مناڵەکە دانیشێنی بڵێیت ئەگەر تۆ ئەمەت کرد هەست بە چی ئەکەیت ئەگەر برادەرەکە بەرامبەرەکە. فێری بکەیت کە وا لەگەڵی مامەڵە بکەیت واتە بناغەیەکی بۆ دابنێیت. ئەگەر لە خوار تەمەنی سێ ساڵ هەنێ شت بەوان زیاتر بە پراکتیک یانی شت ئەکەن تۆ بێت توانی بە ڕێگەی پراکتیکەوە لە ڕێگەی یاری کردنەوە بەڵێ ڕێگەی یاری کردنەوە بۆ نمونە ئازاری برادەرەکەی یات ئەڵێی ئەگەر ئاوا ئەو ئاوا دەست بنێ بە دەستا ئازارێ بات هەست بە چیەک یانی ئینی کەی بە لەمس تێیگەیەنیت بۆ نمونە پاڵەکەنێ بە برادەرەکەی ئاوا دەست خەیت پاڵی پێ ناڵێ ئەگەر ئەویش ئاوا پاڵێ پێوە بنێت تۆ هەست بە چی ئەکەیت. باسی پاڵ پێوەنانت کرد پەیمان خان ئەمە وەکو دوا پرسیاری من لە بەڕێزت لە ئێستایا ئەبینین منداڵەکان زۆر لە ڕووی فیزیکیەوە لە ڕووی جەستەییەوە ئەبینین کۆمەڵێک کردار ئەنوێنن دایک و باوکەکە ئەترسێ ئەڵێ خەریکە توندوتیژی نیشان ئەدا پاڵ بە مناڵی ترەوە ئەنێت ئەم بابەتانە لە ناو منداڵی ئێستایا زۆر ئەبینرێ. ئەبێت منداڵێک کە کردارێکی لەم جۆرە ئەنجامەیە چۆن مامەڵەی لەگەڵا کەیت چونکە زۆریش بەردەوامە لەسەری. جارێ هۆکارەکەی بدۆزی بۆچی ئەم مناڵە وا ئەکات بێ هۆ نییە هۆکار زۆر موهیمە بۆچی ئەم مناڵە توندوتیژی ئەکات ئایا کەش و هەوای ماڵ خێزان زۆر زۆر گرنگە ئارامی لەم خێزانە دوای ئەوە بگەڕێیت بە دوای هۆکاری کە تۆڕە کۆمەڵایەتیەکان سەیری چیەکا مناڵە سەیری چ بەرنامەیەک ئەکات و دوای ئەوە بزانی ئایا لە دەرەوە لە دەرەوەی کۆمەڵگا برادەرەکانی چۆن هەڵسوکەوتی لەگەڵا ئەکەن یانی بگەڕێ بە دوای هۆکارەکە کە هۆکارەکەت دۆزیەوە کاتا توانیت ئەگەر دایک و باوک خۆشیان نەتوان یارمەتی مناڵەکەیان بتوان بە کەسی پسپۆر بڵێن یارمەتیان بات چۆن ڕەفتار ئەوە بەڵێ زۆر زۆر دەیبینم مناڵ زۆر ڕێگەی یانی دوو شێوازی ڕەفتارمان هەیە ڕەفتاری بە دەست یانی بە قوت و ڕەفتاری communication ڕەفتاری نەشانی توندوتیژی زمانیشمان هەیە و توندوتیژی جەسەدیمان هەیە ئەوە زۆر گرنگە دایک و باوک ئاگایان لەو دوو ڕەفتارە بێ هی خۆشیان و هی مناڵەکانیشیان نەک هەر مناڵەکان یانی خۆشیان نە ڕەفتاری گفتوگۆی توندوتیژ بەکار بێنن و نە ڕەفتاری جەسەدی بەکار بێنن یانی توندوتیژی جەسەدی بەکار بێنن جاری وا هەیە گفتوگۆی توندوتیژی گفتوگۆ زۆر زۆر کاریگەری زیاترە وەک لە هی جەسەدی. باشە. بەڵێ. باسی ئەوە بکەین هەندێ جار مناڵەکانمان کۆمەڵێ ڕەفتاری خوازراو یاخو کۆمەڵێ ڕەفتاری باش ئەکەن تا چەند گرنگە پاداشت هەبێت لە پێناوی ئەوەیا بۆی کە مناڵە هان بەیت شتی باشتریش بکات. زۆر گرنگە ئەوە بڵێ واو ئەمڕۆ تۆ ئەم شتەی زۆر باش کرد یان ئەو ئەو کاتەی کە هەستەکەی مناڵەکە ڕەفتارێکی نەشیاو ئەکات تۆ دایم لە positive ەکەوە دەست پێ بکە لە ڕەفتارە شیاوەکە ئەزانی ئەمڕۆ تۆ زۆر لەو لەو خاڵەیا زۆر باش بووی بەڵام ئەگەر وا باشە تۆ لەم خاڵەی کە ئەمەیشی کرد و ئەمەش باشتر بکەیت دایم دایک و باوک زۆر زۆر گرنگە لە positive ەوە دەست پێ بکەم بۆ مناڵ نەک بڵێ ئەمڕۆ تۆ یان ئەم کاتە تۆ ئەمە و ئەو ئەو کرد نابێ ئەوە بکەیت دایم هەمیشە بۆ گەورەکانیش یانی ئێمە کە دەست ئەکەین بە قسەکردن ئەمە لە لایەنی positive ەوە دەست پێ کەین ئینجا وردە بڕۆین بۆ negative خەڵاتکردن پاداشت بە قسەکردن بە هین نا یانی بە material نا وە زۆر زۆر هەڵەیە تۆ بڵێ ئەگەر ئەمڕۆ ئەوە بکەیت من ئەمڕۆ پارەت هەیە ئەمڕۆ پسکیتێکە بۆ ئەکڕم. ئەوەش خۆتێک ئەوە زەختێکی زۆر زۆر خراپە لەسەر مناڵ بەردەوام بە قسەکردن بە گفتوگۆکردن بەڵێ. زۆر زۆر سوپاس بۆ بەڕێزت بە هیوای وەی دایک و باوکەکان سوودیان لە وتەکانی بەڕێزت وەرگرتبێت. زۆر سوپاس. سوپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر بەخێربێی سوپاس.